ئازیزان و خۆشویستانم کاتتان باش فەرمون لەگەڵ گەشتێکی دیکە بە نێوچەند ئەکاونت و پەیج و گروپێکی فەیسبووکدا کە گوزارش لە کار و چالاکی و بانگەشەی سەرۆک و کاندیدانی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان دەکات لە کەرکووک سەرەتاش بە چەند وێنێکی سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دەست پێدەکەین کە پارێزگاری کەرکووک دکتۆر ڕەنجبەدینە هەروەها لەو چوارچێوێشدا کۆمنتێکی زۆر بە مەبەستی پاڵ پشتی دەربڕین و پشتیوانی بۆ جەنابیان هاتووە هەر بۆیە ڕۆژانە دوو کۆمنتی واتە دەرەخەین ڕوو کە بۆ وێنەکانی کاندیدی ژمارەیەکی لیستی سەوز لە کەرکووک نووسراوە تۆرهان جەلیل دەڵێت 50 ساڵە کەس بایەخی بە کەرکووک نەداوە وەکو جەنابتان کەرکووکت کردووە بە شاری خەونەکان تەمەنە درێژ بێت کاتی ئەوە هاتووە بە دەنگەکانمان لەگەڵت بین ئێمە وەکو تورکمانەکانی کەرکووک کەس لە تۆ بە شایستەتر نازانین بۆ ئەوەی دەنگی پێبدەین خوا بتپارێزێت بۆ کەرکووکی خۆشەویست هەروەها یاسر محەممەد دەڵێت هیچ جیاوازی نیە من عەرەبم بەڵام دەنگ بە دکتۆر نەجمەدین دەدەم بە هیوای سەرکەوتن بۆ هەمووان لیلا علی برزنجی کاندیدی ژمارە 16 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک چەند وێنە و پۆستەرێکی بڵاو کراوەتەوە کە جۆش و خرۆش و پاڵپشتی جماوەر دەردەخەن بۆ لیستی سەوز و کاندیدی ژمارە 16 هەر لەسەر وێنانە چەند کۆمنتێک نووسراوە لەوانە ئاریان کەرکووکی دەڵێت خانمێکیت پڕ لازمون و تێکۆشان شایەنی سەرکەوتنیت بەڕاستی بەڕێزیت مامۆساجە هەروەها بادین کەرکووکی دەڵێت دەنگ بدە بە لیلا علی هاوشەوی لیلا زانایە قارەمان و چاونەترسە بەهێزەوە و قەڵایە لیلایە لە هەستەکانت تێدەگات ژیرە گەنجە مامۆستایە خەونی پول و پارە نییە چاوناوەڕەتە پلە و پایە لیلا بۆ مافت شەڕەکە لە زانکۆکان مامۆستایە دەنگ بدە بە لیلاکەی کەرکووک کەرکووکی قودسی کوردستان هەروەها مامەژار لە کۆمنتێکدا دەڵێت چاوەڕوانین کە لە هۆڵی پەرلەمانی عراق ببیت بە پارێزەر و داکۆچیکاری مافیگەلەکەمان هەر سەرکەوتوو بیت محەممەد کەرکووکیش دەڵێت دڵنیام دەنگ هێنی و باشترین ئەندام پەرلەمانە بی و هەوڵی جێبەجێکردنی بەڵێنەکانت دەدەی بە سەرکەوتووی هەروەها لە چەند لاپەڕێکی فەیسبووکدا چەند وێنەیەکی تایبەت بە جەنگیز جیهاد عەزیز کاندیدی ژمارە 17 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بڵاو کراوەتەوە و چەند کۆمنتێکی وهاتووە بە زمانی عەرەبی و کوردی لە نێوانیاندا هوشیار مەلا عەبدوڕەحمان دەڵێت ئێمە زۆر ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ برای بەڕێزمان جەنگیز کاندیدی ژمارە 17 چونکە پیاوێکی ئازاد و ڕازگۆیە و لە نەتەوەی تورکمانی دێرینە هەروەها مراد دەمرچی دەڵێت سڵاوت لێ بێ خوا بتپارێزێت لە ناخی دڵمەوە سڵاوت لێ یەکەم چونکە تۆ زۆر بەڕێزی بە هیوای سەرکەوتن بۆ بەڕێزتان هەروەها فێردی قەساب دەڵێت لە ئێستاوە دەنگی من بۆ تۆی بەڕێزە چونکە تۆ شایستەی پەرلەمانی سامی بە یۆغڵۆش دەڵێت زۆر جوانە برای بەڕێز بە هیوای سەرکەوتن بە قوربانی تۆ بم ئەی برای ئازیزم
ڕێبەر تا مستەفا کاندیدی ژمارە 18 لە لیستی 266 چێتی نیشتیمانی کوردستان لە کرکوک چەند وێنە و پۆستەرێکی بڵاوکراوەتەوە لە ئەکاونتی خۆی هەروەها هەوادارانی کاندیدی ژمارە 18 چەند کۆمێنتێکیان بۆ پاڵپشتی نووسیوە لەوانەش سیف سیکانی دەڵێت سەرکەوتوو بیت بەڕاستی گرنگە لە ماوەی 11 ساڵ تێکۆشان دژ بە تێرۆریستان بەنێنی و چونە ناو ڕیزەکانیان و دەستگیرکردنیان دوور لە ڕێگەیان و بتوانی بە تەنها کەمتر لە دوو مانگ دڵی ئەم خەڵکە زۆرە بەلای خۆتان ڕابکێشی کاکە ڕێبوار ئەمەش نیشانەی ئەوەیە کە گەنجێکی بەتوانای لە هەموو بوارەکاندا هەروەها پشتیوان زەنگانە دەڵێت سڵاو لە نەقیب ڕێبوار سڵاو لە شێرە کوڕەکەی کەرکووک شەوزەنگ دەڵێت هەزار سڵاو لە کاک ڕێبوار خەمخۆری گەنجان سڵاو لە شێرەکەی کەرکووک خەمخۆری گەنجان کاک ڕێبوار کاندیدی ژمارە 18 هەروەها محەممەد لە ئەکاونتی خۆی دەڵێت سڵاو لە شێرە کوڕەکەی قودسی کوردستان کەرکووکی ئازیز کەرکووکی هەمیشە سەوز هیوای سەرکەوتن بۆ کاک ڕێبوار یاساییشە خوازین بینرانی بەڕێز ئێستاش لە بەرگەی فۆتۆستۆری چەند وێنەیە کە لە چەند ئەکاونت و گروپ و پەیجێکدا بڵاوکراوەتەوە دەخەینە بەرچاوی بەڕێزتان کە گوزارشتن لە پاڵپشتی کردن بۆ لیستە سەوزەکەی 266 چێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک بۆ پەرلەمانی عێراق
گشتیم جاری بانگه شیل ڵبژاردن من لفیسبوک با کتا گشت شادو کامران برم.